چۆنی؟ بەخوا زۆر مسەیتەرەمە، چۆنی؟ نای بەڕێزە کاک یوسف، ماشەڵا ئەمشەو کاک یوسفمان زۆر بووە قسەیان لەگەڵا کردین، هەمووشیان بە جورئەتن ماشەڵا. باشە. بە چیەوە سەرقاڵی کاک یوسف؟ وەڵا ئیشمان. ئیشی؟ ئیش و ماڵ. ئیش و ماڵ. چ ئیش دەکەی؟ عقارات. عقارات. بەرێ. بازاڕ چۆنە؟ وەڵا شوقە دەفرۆشی، خانوو دەفرۆشی؟ شتێکی وایە. خانووی شوقە. ئێ. ئیسفادەکەی باشە ماشەڵا. دە باشە. دیارە پێوەی ماشەڵا دەوڵەمەند دیارە. کورە نا وەڵا کوردین. فەقیری حاڵین. گاڵتە لەگەڵ لەگەڵ. حەزەکەم پێ بکەنی وەی قسانە ئەکەم. دڵمان خۆشە. چۆنە هاتی بۆ فامیلی ماڵ؟ دەنگی چی خۆشەوە؟ ئەڵێم حەزەکەم پێ بکەنی ئەڵێ دەنگم خۆشە. نادرێ وەزعەکە خۆشە. وەزعەکە خۆشە؟ چۆن هاتی بۆ فامیلی ماڵ؟ وەڵای لەگە پیاسە و برادەرەوە شتا. لەگە برادەرەکەی کوا برادەرەکە زۆنە؟ وەرە کاکە. فەقیر حاڵە. شەرمێ دەکا. کۆرە بوو. خوا نەکا بۆ کۆرە بی کاکە. بۆ لە حەز لێ کۆرە بی بڵێ خوا لەش ساغ بم. لەش ساغ بم ئینشاڵڵا لێ درت ناشێنم. ئینشاڵڵا سپاس دەکەم. ئێ شتێکی خۆشمان بۆ باس کە لە کاتی ئیشکردنا چیت بەسەر هاتووە؟ وەڵای لەگەڵ بارانەی چمان بەسەردا بێ. هەر نەخۆشیە ئەو شتانە. هەر نەخۆشیە. شتی خۆش نەخۆشیم ناوێ من. شتێکی خۆشم بۆ باس کە پێ بکەنین دڵمان خۆش بێ. ئەو نەمان خەم خوارد. ئەو نەمان خەم خوارد مردی. کورە چۆن هەموو کەسێ پێ بکەنە پێ بکەنە. ونیا پێ بکەنم. ئێمە ژۆری ئەم بەرنامە جوانەم دانا بەس بۆ پێ بکەنن. دڵتان خۆش بێ. شتی خۆش باس کەین بەیەکەوە نوکتەم بۆ بگێڕنەوە. نکتە لۆ بگێڕمەوە؟ ئا دەی یەڵە شتێکی واللهی خۆش. مەسەلەی عەرەبی ئەم عەرەبیم لە نکتەی باشترە یانی بە عەرەبی نکتەت لۆ بگێڕمەوە خۆشترە. ئاخر نا بابەی بە کوردیمانە عەرەبیمان بۆ چییە؟ برادەرەکان هەرچی هەموو عەرەبن هەموو بە عەرەبی دەڕۆن. خوا شکرم بە بەشت چۆن گیرمان خواردە بە زەمان دە تۆ شتێکی خۆشم بۆ باس کەی کاتی کارکردن ها بیرتەکە دە پێکەنینەیە. واللهی چ ئەوەندە ئا ڕۆژێک لە ڕۆژان مەسیحەکەم ڕاگرت. بەڵێ. باش. مامس لەگای سەرقاڵ بووم ناوی نازانم کو یاسین بوو شتێکی وا بوو. بەڵێ. گوتم درێژترین سوورە لە قورئان چییە؟ ها تەماشای کردم گوتی لۆ گوتم درێژترین سوورە لە قورئان گوتی ئەم مەسیحیمە. وەڵا دەفتەرەکەی هەر گرت و گوتی لە ترسای دام گوت لە بڕدە. قەی ناکا. باش. لەشت ساغ بێ. سپاس. هەر لە خۆشیابی پرسیارێکە لێکم وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵات لەگەڵ پرسیار وەڵامە چۆنی؟ بەڵا باش. باشی زیرەکی. یانی. ئیشی عەقاراتەکە یانی زیرەکی. دەژوی. پرسیارەکە چیە؟ پرسیارەکەمان کام سوورەت مادەم تۆ پرسیاری سوورەتی قورئانە کرد ئێمەش پرسیاری سوورەتی قورئانە لێکەین باشە کام سوورەتی قورئان شەیتان دەگریێنێت؟ وەڵی دەمزانی. زای ئەو پرسیاری قورئانی کردووە لەو برا مەسیحیەمان ئێمەش پرسیاری قورئانی مەسیحی نیمە ئەڵێم لەو برا مەسیحی کردووە تۆ کردوتە تۆ ناڵێ برایەکی مەسیحی بوو نانە ناڵم تۆ مەسیحی تۆ مسلمانی. وابزانم یاسینە غەڵەت نەبم. نا اختیار تێمێ باشە باشە اختیارەکە چیە؟ با ببی بە خاوەن خەڵات چش لەو زەرەرەش دەی گاڵتاکەم خۆشە ببیتە خاوەن خەڵات. سوورەتی سوجدە، سوورەتی واقعە، واقعە، سوورەتی ڕەحمان. ڕەحمان. ئەو حەر هێشتا اختیارەکانم تەواو نەکردبوو. یانی چارە؟ چۆن شتی وا بێ؟ ئەجیشانیان باشە. ئەمە لە قۆپیا نەماوە، ئەمە ئەوێ بمکڕێتەوە. چارێن باشە بەدری چ؟ بەدڵی تۆ. واقعە؟ وەڵامە ڕاستەکەمان پێ بڵێ سوجدە، واقعە، ڕەحمان. سوجدە واقعە لۆ ڕزقیە. سوڕەتی سوجدە، سوڕەتی واقعە، سوڕەتی ڕەحمان. سوجدە. وەڵامێکی تەواوم پێ بڵێ کامەیان سەر چکە هەرسێکی پێ وتوم یەکێکیانم بە ئەکیدی پێ بڵێ. سوجدە. سوجدە تەئکیدی. دەست خۆش وەڵامەکە ڕاستە بوویتە خاوەن خەڵات. فەرموو. سوجدە. ئەوە خەڵاتی ئێمە بۆ بەڕێزت. بەدڵتە؟ دەستەکانت خۆش بێت تەواوە. بەرنامەکەی ئێمە بینیوە تۆ؟ وەڵڵاهی هەمووی نا. یەکم دیت جارشیانەتم لەو لای دیت کە سەرقاڵ بووم گوتم با ببینم مقابلەکەم لێرە دیت. خۆشحاڵ بووم. شتەکەتان جوانە دەستان خۆش. سپاس دەست خۆش بێت. سپاس بۆ بەشداری. کاتێک خۆش خوان لەگەڵ. سپاس.